پێداچوونەوە بە لیستی شەهیدان و زیندانیانی سیاسی بە پێیاسای چاکسازی چوابواری جێبەجێکردنەوە هەرچەندە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا ڕێکارەکانی سست کردوون بەڵام وەزارەتی شەهیدان کارەکانی بەردەوامە بەپێی ڕاستپاردەکانی جێبەجێکردنی یاسای چاکسازیش دەبێت هەموو وەزارەتەکان لە ماوەی سێ مانگ کارەکانیان بە پێیاسای چاکسازی تەواو بکەن بریکاری وەزارەتی کاروباری شەهیدان و ئەنفالكراوەکان دەڵێت پێویستیان بە کاتی زیاترە و ڕێکارەکانمان دەست پێکردووە ئەگەر کۆرۆنا نەبا ئێستا دەرەنجامی کۆتاییمان بەدەست دەکات بەڵام 65 پرۆسەکە زۆر بە سەرکەوتووی بەڕێوە چووە لە یەکی هەفت کە داخلی پرۆسەی جێبەجێکردن دەبین لەسەر وەزارەتی کاروباری شەهیدان 4 ئەرک هەیە ئەرکی یەکەم پاکتاوی لیستی شەهیدانە کە سێ سنفی شەهیدمان هەیە شەهیدی سەنگەر شەهیدی هاوڵاتی شەهیدی جینۆساید هەردوو شەهیدی سەنگەر و جینۆساید لە ناو مەحزەر و دۆسیەکانی وان بە 21 جۆر سنفی شەهید دەستنیشانکراینە بۆ هەر یەکێک لەو جۆرانە ڕێنمایی دەردەکرێتن و پێداچوونەوە بە یەکەیەکەی فایلەکان دەکرێتن و بەشی دووەمی یاسای چاکسازی تایبەتە بە ڕێکخستنەوەی لیستی شەهیدان و زیندانیانی سیاسی و ڕێکخستنەوەی ئیمتیازاتەکانیان هەرکەس شایستە نەبێت ناوی لە لیستەکە لادەدرێت ئەو کەسانەشی لەو وەزارەتە دوو موچە وەردەگرن دەبێت یەکیان هەڵبژێرن لە ڕێگەی چەند لیژنەیەکەوە پێداچوونەوە بە لیستەکان دەکرێت ئەندامێکی لیژنەی شەهیدان و زیندانیانی سیاسی باسی ئەو ڕێکارانە دەکات کە لیستەکەی پێدپاک دەکرێتەوە و دەشڵێت پەرلەمان چاودێری جێبەجێکردنی یاساکە دەکات ئەو ماف و ئیمتیازاتەی درایتە هەندێک لە میرادگرانی ئەو کەسانەی کە بە دەر لە یاساکانی ژمارە نۆی ساڵی 2007 یاسای ئیمتیازاتی کەسوکاری شەهیدان و ئەنفالكراوان و هەروەها هەموارکراوەکانی و یاسای ژمارە 11 ساڵی 2011 زندانیانی سیاسی و هەموارکراوی ئەوانەی بەدەر لەو یاسایانە تەبعاً ئیمتیازاتیان وەرگرتیا دوای ئەوەی کەوا بە لیستەکاندا دەچنەوە پاکتاوی دەکەنەوە ئەوانەی بە نایاساییە هەمووی هەڵدەوەشێتەوە بە پێی داتایەک زیاتر لە 98 هزار کەس لەسەر لیستی شەهیدان و زیندانیانی سیاسی موچە وەردەگرن لە ڕێگەی سێ لیژنەشەوە پێداچوونەوە بە لیستەکان دەکرێت بەشێکی کارەکانیان تەواو کردووە پێویستە هەر کەسێک دوو موچە وەردەگرێت دەبێت یەکیان هەڵبژێرێت جگە لە پاکردنەوەی لیستەکە ڕێنمایی تازەش دیاریکراوە بە پێی ڕێنمایەکان ئیمتیازات بە کەسوکاری شەهیدان و زیندانیانی سیاسی دەدرێت 24 کوردستان 24 هەولێر